هەموو ئەوانەی کۆبوونەتەوە بە تامەزرۆ و چاوەڕوانی کردنەوەی ئاگری نۆرۆزن. ئاینگەڕانی بووکوزاوە لەسەر شێوازی کۆنی کوردەواری بە نمایشکردنی ئەسپ لە پێش کردنەوەی ئاگرەکە بەڕێوە چوو. ئەوەی بەلای ئەکتەرانی نمایشەکەەوە گرنگە زیندووکردنەوەی کللتور و نەری تەکۆنەکانە. نەوەی ئێستا ئەو ئاشنایی نییە بە کللتوری کۆنی کوردی چۆن بووکیان گواستۆتەوە مەڕاستیمەکان چۆن بووە حەفلە و ئاهەنگەکانیان چۆن بووە. من ئەمەوێ ئەو کللتورە بە نەوەی ئێستا ئاشنا بکەم بوو گواستنەوەی جاران لەسەر ئەم شێوەیە بوو و بەم شێوەیە بەڕێوە چووە. هیوادارم نۆرۆزێکی پرخێر و خۆشی بێ بۆ هەموو لایەک و بۆ گەلی کورد. یەکەم جارە لە بناری چای گۆژە بە شێوازێکی بەرفراوان ئاگری نەورۆز بکرێتەوە. بەشداربان زۆرینیان لەسەر شێوازە کۆنەکە نمایشەکانیان کرد تا پەیامی کردنەوەی ئاگری نۆرۆزۆ خۆی بگات بە نەوەی ئێستا. ئێمە لەبەر خاتری نەخۆشی کرۆنا لەبەر خاتری تەندروستی خۆمان میلەتەکەمان توانیمان لەوێ هەر بە ڕسمی لە گردی مامەیارە یعنی بتوانین ئەوە هەنگە هەر سازکەین. بەس بەوەی قەرەواڵخێکەوە هێناومانە ئێستا حالین لە دامێنی گۆیژە ئەوێمان ئاوادان کردوتەوە. هیوادارین هەموو گەنجێکی ئێستا و داهاتوومان ڕوو لە کللتور و کەلەپوری کوردی بکە لەبەرەوەی ئێمە کللتور و کەلەپوری کوردی نازنامی بە کوردستانی ئەزانین هەرواشە بۆیە ئێمە بیرمالەوە کردوتەوە خۆمان بکەین بە قوربانی ئەوەی کەوا کللتور و کەلەپورەکەمان سەرکەوتوبێ. لە چەند شوێنێکی جیاوازدە شاری سلێمانی ئاگری نەورۆز کرایەوە. تەواوی ئەوانەی بەشدار بوون لە کردنەوەی ئاگرەکە خوازیار بوون هەرچی ناخۆشی و نەخۆشی هەیە بەسەریان تێپەڕێت و ساڵێکی خۆش بەڕێ بکەن. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.